ئەو شەریعەتەی کە بۆ سەیدونا موسا هاتبوو، پەیامی سەیدونا موسا کە بۆ کۆمەڵگەی جوولەکە هاتبوو لە زەمانێکی تایبەتیدا شەریعەتێکی تایبەتیشی هەبوو. شەریعەتەکە کەوابوو دین وەکو دینی سەیدونا موسا، پاشان کە سەیدنا عیسا جانبی عیبادەت و تەزکیەی نەفسیان زیاتر پەروەردە ئەکا و ڕاست ئەکا، بە هەردوو پەیامەکە دینی محمد صلی اللە علیە وسلم کە دێ شامیلی هەموو دینەکانی تر ئەبێ. لە باسی دینی سەیدنا موسایە باسی عەقیدەی تیایە، باسی عیبادەتی تیایە، باسی شەریعەتی تیایە. بەم سێیەش تەوحید دروست دەبێت لە دینی محمد علیە الصلوة والسلام. یەکەم لە ڕووی عەقیدەوە، واتە ناسینی خوای پەروەردگار وەکو کردگار و پەروەردگار و خاوەن و مرێنەر و ژیێنەر و بکەری هەموو ڕووداوەکان کە لە گەردوونا ڕووئەدەن، لە ژیانا ڕووئەدەن. ناسینی خوای پەروەردگار بەوەی کە زانایە، کاربەجێیە، بەتوانایە، هەروەها ئەو سیفەتانەی تری کە هەن. پاشان لەگەڵ ئەم ناسینە پەرستنیشی بەو شێوەیەی کە خوای پەروەردگار بە محمد علیە الصلوە والسلام دیاری کردووە یان لە قورئانەکەیدا دیاری کردووە. عیبادەتەکانیش بۆ نمونە پێغەمبەر صلی اللە علیە وسلم کە ئەفەرموێ صلوا کما رأیتمونی اصلی، نوێژ بکەن وەکو من ئەبینن کە نوێژەکەم. کەوابوو ئێمە بۆمان نییە لە خۆمان و نوێژە داتاشین، بەڵکو لە عیبادەت کردنەکەیا پێویستە وەکو پێغەمبەر صلی اللە علیە وسلم نوێژەکانمان بکەین. عیبادەت کردنیش نابێت لە خۆمانەوە شتێک دامەزرێنین، چونکە خوای پەروەردگار ڕەخنەی لەو کەسانە گرتووە لە دینی مەسیحیەتا کە بوون بە ڕاهیب و لە دێر و وەکو قەشە و ڕاهیبێک لە دێرێکا لە خەڵوەتگایەکا کەوتوونەتە عیبادەت کردن ئەفەرمێ، ورهبانیة ابتدعوها ما کتبناها علیهم، ئەوان ئەم جۆرە ڕاهیبێتیان داهێناوە ئێمە لەسەرمان نەنووسیون. هەروەها باسی شەریعەتی سەیدنا موسا ئەکا کە لە ئەلواحەکانیدا نووسرابوونەوە و بە وەحی بۆی هاتووە، بریتییە لە دیاریکردنی حەڵاڵ و حەرامی موعامەلەی ناو بازاڕیان و هەڵسوکەوت و کڕین و فرۆشتن و ڕەفتارکردنی گەورە و بچووک و دراوسێیەتی و کۆمەڵایەتی و ئەو جۆرە شتانە. ئەوەش لایەنی سێیەمە. بۆیە لە ئیسلامیشا یەکەم عەقیدەیە ناسینی خوا. دووهەم پەرستنی خوا، سێهەم وەرگرتنی شەریعەتی خوا. لەم سێیەشا بەرامبەر بە یەکەمیان ئەفەرموێ قل هو اللە احد، مقابلەکەی کە شرکە ئەفەرموێ ام لهم ئەفەرموێ لقد کفر الذین قالوا ان اللە ثالث ثلاثە. ئەمەیان تەوحیدە احد، ثالث ثلاثە شرکە. لە عیبادەتا ئەفەرموێ. بۆ عیبادەتەکان، وما امروا الا لیعبدوا الها واحدا، لەویشا ئەفەرمێ ورهبانیە ابتدعوها ما کتبناها علیهم، باسی تەعەدودی زۆرخوای زۆرخوا پەرستن ئەکا لە عیبادەتەکانیانە، جا ئایا بە دڵ کردوویانە، چۆن عیبادەت بە دڵ ئەکرێ وەک ئیخلاص، شرکیش بە دڵ ئەکرێ وەکو ڕیا، چۆن عیبادەت بە دەم ئەکرێ بە زمان وەکو تیلاوەتی قورئان و شوکرانەی خوا، کوفرانەبژێریش بە دەم ئەکرێ. چۆن بە ئەرکانەکان ئەچەمێینەوە ڕکوع و سجود بۆ خوا، دیسان ڕکوع و سجودێکیش هەیە کە بۆ غەیری خوای پەروەردگار ئەکرێ ئەویش شرکە. لە هەم بە هەمان شێوەش چۆن لە عەقیدەکە فەرمووی قل هو اللە احد لە مقابلەکەی فەرمووی ثالث ثلاثە، لەویانا فەرمووی وما امروا الا لیعبدوا الها واحدا، لە عیبادەتەکەشا فەرمووی ابتدعوها، لە تەشریعەکەشا ئەفەرمێ، واللە یحکم لا معقب لحکمه، لای نافیە للجنسە چونکە ئیسمە نەکیرەیە مبنی علی الفتح بەدوایە هاتووە، لا معقب لحکمه، مقابلەکەشی ئەفەرمێ ام لهم شرکاء شرعوا لهم من الدین ما لم یأذن به اللە، ئەوەش ئەو دینەیە کە سەیدونا موسا هێنابووی هەیبوو بۆ قەومەکەی خۆی و ئەو شەریعەتەشی لەگەڵا بوو، بەڵام وردە وردە یەهودیەکان زۆر ئینحرافیان لەوە کردبوو باوەشیان بە دنیایە کردبوو جانبی ڕوحیان ئیهمال کردبوو هەروەکو ئێستای ئەوروپا کە هەیە. پەیامی سەیدونا عیسا سەلامی خوای لێ بێت کە هات بۆ ئەوە هات وردە وردە تەزکیەی زەمیریان بکا، پاڵفتەی ڕۆحیان بکا، تەقوا و دینیان زیاد بکا، تەعەلوقیان بە ئاخیرەتەوە دروست بکا بۆ ئەوەی تەوازنێک لە نێوانی دنیا و قیامەتا دروست بێ. ئێمە لە موعجیزاتی قورئانەکەیا خوێندمان کە وشەی الدنیا بەقەدەر وشەی الآخرە تیکرار بۆتەوە لە قورئانا بەقەدەر یەک، بۆیە لە پەیامی سەیدونا موسایا جانبی مادی زۆر بایەخی پێدرابوو. جانیبە ڕۆحیەکەیان وشک بوو بۆ، سیس بوو بۆ. لە دوای سەیدونا عیسا ئیهتیمامەکە زۆر درایەوە بە جانیبی ڕۆحی و عیبادەتی، جانیبە تەشریعەکەی ئیهمال کرایەوە، تەوازونەکە دووجار خەلەلی تێکەوت. بۆیە لە پەیامی محمد علیە الصلوە والسلام لە قورئانا الدنیا بەقەدەر الاخرە هاتووە، خوای گەورەش ئەفەرموێ وابتغ فیما آتاک اللە الدار الاخرە ولا تنس نصیبک من الدنیا واحسن کما احسن اللە الیک. لەو ئایەتانەشا بەو شێوەیە باسی پێغەمبەرێتی ئەم عەزیزەمان بۆ ئەکا سەیدونا عیسا سەلامی خوای لێ بێ کە کەوتۆتە بانگەوازەکەی بە تەبیعەتی حاڵیش بانگەوازێکی خوایی لە مجتەمەعێکی ماددی وەکو مجتەمەعی جوولەکەکان حەتمەن بەرهەڵستی و فیتنە و مەکر و کەید و حیلەی ئەوانەیان دێتە ڕێگا، پیلان و نەخشەی دژوار دێتە ڕێگای ئەم پێغەمبەرە عەزیزە. یەکەم داوای ئەوەیان لێکا کە تەعەلوقیان بە ئاخیرەتەوە بێ زۆرتر، ئەمان لە دنیایە زۆرتر نوقم بوون. داوای داوێن پاکیان لێکا، ئەمان لە داوێن پیسیا غەرق بوون. داوایان لێکا عەبدی خوا بن، ئەمانە عەبدی ئەو مەلیکانەن کە حوکمی کردوون. داوایان لێکا بۆ پەیامی خوایی کار بکەن، ئەمان بۆ ئەو کۆمەڵگەی خۆیان کە حاکم دەستوورەکەی داناوە بۆ ئەوە کارەکەن. کۆمەڵێک متناقضات هەیە لە نێوانی ئەوەی بانگەوازی سەیدونا عیسا بۆ ئیسڵاحی ئەو خەڵکەیە، ئەو خەڵکەش دیسان ئەیانەوێ لەسەر ئەو عادات و تەقالیدەی کە هەیانە هەر بەردەوام بن و نەگۆڕێن.